الله. مشيت. كريم بۆ کەریمی سەلامەلاخا تایبەت گۆرانیانە لەگەڵ خۆشەویستانی کە لێرە میوانن. بڕۆ حەمە جان. الله. الله الله الله. گۆرانی جوزە جوزەکەم بە کەلیمات تازەوە پێشکەش بە کاکە ڕەوان بەگ، کاکە هەرژین، کاک کۆژین، کاکە کەریم، کاکە سەعە و کاکە شابازی خۆشەویست بەیادی شاخەوان لە نۆرنبێرگ. کاک کۆژین بۆسکانی. آه! أيام شوفك بغلي دخم شي 25. أيام شوفك بغلي دخم شي بازي 21. أي سرنجي راكي شاوم جي خاو شاويشين. ئەی یاخۆ ماچێکم بەرێ، یاخۆ وەرە دانیشیت، وەرە ماچێکم بەرێ، یاخۆ وەرە دانی. ئەی جوزە جوزە جوزەکەم نایەی لەو باوەشەکە. ئەی لە دوای چاوە جوانەکە و ئاخر دڵ بەجێ خۆشکەم. ئەی لە لای کۆژین بۆسکانیم ئەمشەو گەعدەی یەک دەکەم. خۆشمەوێ ڕەوەند بەر خۆمی بە قوربانەکە. الله الله. حەمە جان بژی، وەڵا بژی حەمە خەمزی. هی خۆنراوی کاک حاجی ئەمان پێشەش بە مولێ. ئێ بژیت. ئای ئیتر لام گرنگ نییە دووبارە گەڕانەوەت. ئەی گوێ نادەم بە سکاڵا و تۆران و پاڕانەوەت. زەحمەتە لە دڵی مندا جارێکتر ڕوانەوەت. خۆشحاڵم کە ببینم بە کۆچانە چەمانەوەت. ببینم لە بەردەما لە شەرما جوانەوەت. ئەی خۆشحاڵم کە ببینم تۆ چییە کاردانەوەت. ئەی چۆن ئەو دڵت لە دەستدا بووە جێ حەسانەوەت. نەمزانی چەند گرنگە لە ناو دڵمامانەوەت. ئای جوجە جوجە جوجەکەم وەرە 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 تعال جوجە جوجە. ها حەمە بڕۆ. الله. يلا حلو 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 الروت يلا. ئای کاتێک کە باسی جوانی نازدارەکەی خۆمەکەم، ئەڵەی باسی جوانیەکەی شەم و خات و زینەکەم. دەڵێم ماچێکم بەرێ چاو سەر هەموو ڕووی زەمینەکەم دڵنیابە لەوە. ئەی لەبەر جوانیەکەی یەکجا حەز من ببینینەکەم. ئەی بۆ جوان و بۆ ئاقڵیت سەد جار ئافەرینەکەم شاباس. تۆ وەک حۆری بەهەشتی بۆیە حەز بە دینەکەم. وەسفی تۆ دەکەم بۆیە من حەز بە نووسینەکەم. کورە حەمە جوانم بۆ لێدا لێیدە حەمەی خەمسەکەم. هەی لە بۆ سەع و کەریمە هەردوو چاویان ماچەکەم. ئەڵڵا هەی کاکە ژیر و ڕەوەند بەن ئەوەن چاوە ڕاستەکەم. ئەی لە لای خاڵە شابازم یادی شاخەوانەکەم. کۆژینی بۆسکانی هەردوو چاوە ماچەکەم. ئای جوجە جوجە جوجەکەم وەرە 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 جوجە جوجە جوجەکەم نایەی لە باوەشکەم. ئەی لە دوای چاوە جوانەکە و ئاخر دڵ بە کێ خۆشکە. ئەی لەبەر خاتری جوانیەکە و شەو و ڕۆژ سنابەکەم. لەبەر خاتری جوانیەکە و ڕەوەند لەکوێی ئەڵڵا وەڵا وەڵا. یادی شاخەوان ئەڵمانی چای ماشەکەم تا نوێرم بێت. من هەر یەک جار عاشق بووم لە هەموو ژیانمدا. مەجنون و مەم و فەرهاد لە ڕێگەی ئەوانمدا. هەی بۆ گەشتن بە تۆ لە ڕێی زۆر قورس و گرانمدا. تازە نەبوو گلیپ هەرچی هەموو یان نەمبوو بە دوو چاوی جوانمدا. هەتا بەیان بێدارم لە زۆربەی شەوانمدا ڕەوان. ئەی تەنابیرم لای تۆیە لە گشت خەونەکانمدا. ئەی هەمووی یەر باسی تۆ بوو چی هات بەسە زمانمدا. ئەی یەر تۆ پاشای عەشقم بووی لەناو خۆزگەکانمدا. ڕەوەند بۆ ڕەوەندەک. ئەی بۆ پێکەنینم خۆشیت خەمیت لە گریانمدا. ئەی سەجار لە دەرگای خودای گەورە و میرەبانمدا. بێسوود بوو یار هەر نەهات بۆ دەردم دەرمانم کە. ئای جوجە جوجە جوجەکەم وەرە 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 جوجە جوجە جوجەکەم بۆچی نایەی لە باوەشکەم. ئەی شەوێیە تا بەیانی بۆ باڵا و هەڵڕۆ دەکەم. ئەی حەمە گرمەی لێ بێنە ئەم شەو بەندان جوو دەکەم. لە لای خاڵە کەریم و چاوی سەعش ماچەکەم. گوڵە هێرۆ ئەچێ. هەرچی شاژوانی دنیایە کامیان لە شێوەی تۆ ئەچێ. ئای لە نێو باخی گوڵاندا لە گوڵ و لە چرۆ دەچێ. هەموو کەس بۆ بینێنێت لە منی تا مەزرۆی ئەچێت. ئای لە بەگزادە و شازادەی لای خاوەن شکۆ ئەچێ. ئەی لە جوانتری ئینسانی سەردەمی ئەمڕۆ ئەچێ. چاومانە کۆژین هێندە جوان و ناسکە، وەڵا وەڵا لە کیم کاردشیان ئەچێ. ئەگەر بڵێم حۆریە ئەڵێ هەر لە درۆ ئەچێ. لێدە بۆ خاڵە کۆژین ئەم شەو بەزیایە ناچێ. ئەو ناوانم بۆ بنووسە. ئای جوجە جوجە جوجەکەم وەرە لە باوەشەکەم. ئەی لە دوای چاوە جوانەکە و ئاخر دڵ بەکێ خۆش. ئەی لێیدە حەمە جوان لێیدا ئەم شەو من وەصفێک دەکەم. ئەی یەر بە یادی تاژانە ئەو سناپەی بۆ دەکەم. ئەی لە لای خاڵە ڕەوەندم ئەوە ڕەوەند بەگەکەم. لە لای خاڵە ڕەوەندم حەمە بۆ عەرەبیە هەڵی جەڕۆ هەڵ.